بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی نبینا محمد و آله و صحبه اجمعین. لە مانگێکی وەها موبارەکدا مانگی ڕەمەضان لە بیستی ڕەمەضان لە ساڵی هەشتەمینی هیجری کە پێغەمبەر صلی اللە علیه وسلم هیجرەتی کردبوو ساڵی هەشتەم بوو دایکە عائیشە ئەفەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم پێی فەرمووم جهازی حەڕبم بۆ ئامادە بکە یانی شتومەکی شەڕ و غەزا و جیهادم بۆ ئامادە بکە فەرمێشتەکانم بۆ ئامادە کردن چەند ڕۆژێک دوای ئەوە کە ئەو شتانە لەوێ داندرابوون، ئەبوبەکری سدیق رضی اللە عنه هات فەرمووی، عائیشە ئەوە چییە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم چەک و سیلاح و شتی حەڕبی ئامادە کردووە، خۆ ئێستا کاتی شەڕی بەنی الئەسفەر نییە، شەڕی بەنی الئەسفەر یانی شەڕی ئەوروپا و ئەوانە. دایکە عائیشەش فەرمووی، وەڵڵاهی نازانم بابە نازانم پێغەمبەر صلی اللە علیە وسلم بۆچی خۆی ئامادە کردووە بۆ شەڕ، هیچ شەڕێکیش لە گۆڕێ نییە. دیارە پێغەمبەر صلی اللە علیە وسلم وەکو موعجیزە وەکو پێغەمبەر پێی ڕاگەیەنرابوو کە لەو ماوانە ڕووبەڕووی کافرەکان دەبێتەوە. لەو کاتەدا بەنو خوزاعە کە یەک لە هاوپەیمانانی پێغەمبەر بوون صلی اللە علیه وسلم لەلایەن بەنو بەکرەوە هێرشێکی گەورەیان کرابوو سەر. یەک لە پیاوەکانیان ناردبوو هات بە شیعر بە پێغەمبەری خوای گوت صلی اللە علیه وسلم ئێمە لە ڕکوع و سجوددا بووین و لە غەفلەتدا بووین، بەنو بەکر هاتن هجومیان کرد هێرشیان کرد هاتنە سەر ئێمە و ئێمەیان لە ڕکوع و سجدەدا کوشت و زۆر بە ئوسلوبێکی شاعیرانە و جوان و سەرنجڕاکێشانە باسی کرد، پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمی باشە تێگەیشتووم. دیارە پێشنگی فەتحی صلحی حودەیبیە. کە خوای گەورە بە فەتحی ئەعظەم ناوی بردووە زۆر کەس وا تێدەگا فەتحی مەکە فەتحی ئەعظەمە خوای گەورە کە فەرمی انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللە ما تقدم من ذنبک وما تأخر ئەفەرمێ ئەوە باسی سوڵحی حودەیبیە هەرچەندە سەحابەکان وا تێگەیشتنەوە تەنازولە وا تێگەیشتنەوە شتێکی خراپە وا تێگەیشتنەوە شتێکی غەریبی و زەعیفیە بە 1500 کەسەوە پێغەمبەر صلی الله علیه وسلم لە سەفەری عومڕە بگەڕێتەوە و تەنازول بکە پێغەمبەر صلی الله علیه وسلم بڵێ ئەمن سیلاح لە دەستی سیلاح سیلاحەکانمان لە کانان ناین دەرێ و لێ نەگەڕێن عومڕە بکەن و حوشترەکانیان بکوژنەوە و هەر لەوێ بگەڕێنەوە و پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم فەرمی نەخێر ئەوە شتێکی زۆر باشە ئیمامی عەلی و ئیمامی عومەر و زۆر عاجز بوون و ئەو شتە لە ڕەحیق المختوم و لە کتێبەکانی سیڕەی بە تەفاسیل باس کرا نایەمە سەر ئەوە بەڵام لەو فەترەیە پێغەمبەر صلی اللە علیه و سلم مەسدەر و سەروچاوەی هەموو موئامەرەکان کە قەڵای خەیبەر بوو کە جولەکەکان لەوێ وەکو ئەو زەمانەی کە ئێستا لە پێنتاگۆن و لەوانە یاخود لە تەل ئەبیب هەموو شتێکی دادەنێن و هجوم دەکەنە سەر شوێنان لەوێ هەموو موئامەرە دادەنرا لە بۆ قوڕەیشەکان لە دژی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەو قەڵایە نەما لەو فەترەی سوڵحی حودەیبیە هەتا فەتحی مەکە ئەو قەڵایە نەما جولەکە نەمان کە ئەوانە نەمان پێغەمبەر صلی اللە علیه وسلم کاتێکی کاتێکی گونجاوی زانی لە بۆ هجوم کردن، هێرش کردن، و فەتح کردن و ڕزگار کردن لە بۆ سەر شاری مەککە کە پایتەختی موسڵمانان بوو. لەو کاتەی پێغەمبەر صلی اللە علیه و سلم فەرمووی جەیشێکی گەورە ئامادە کەن، هەرچی سەحابەیە نەیانزانی مەسەلە چیە، حەتا حەزرەتی ئەبوبەکر، دایکە عائیشە کە نزیکترین کەسی پێغەمبەری بوون صلی اللە علیه و سلم نەیاندەزانی پێغەمبەر صلی اللە علیه و سلم بەتەمای چیە. 10,000 جوندی، 10,000 عەسکەر، 10,000 موجاهیدی ئامادە کرد. ئەو 10,000 جوندیە هەمووی بە سیلاحەوە حازر بوو و سری للغایە یەعنی بە نهێنیەکی زۆر عەجایب پێغەمبەر علیە الصلوة والسلام ئەو ئیشەی کرد یەک کەس نەیدەزانی. دیارە سوڵح هەڵوەشاوە ئەبو سوفیان هاتە مەدینەی گەڕا سوڕا هیچ کەس قسەی لەگەڵ نەکرد چونکە کەس مەعلوماتی نەبوو چۆ ماڵی ڕەملەی کچی ئەبو سوفیان کە کچی ئەبو سوفیان بوو خێزانی پێغەمبەری بوو صلی اللە علیە وسلم دانیشت حتی ڕەملە ئەو بەڕەی پێغەمبەر لە سەدانیش صلی اللە علیە وسلم لە بنی هینا دەرێ فەرمی بابە ئەتوو نوێژ نەکەر و موشریکی بابە پێغەمبەر صلی اللە علیە وسلم خاوێنە نابی لەسەر شوێنی دانیشت هەم نوێژی لەسەر دەکرد هەم لەسەر دادەنیشت. ئەبوبەکر رضی اللە عنه نەیدەزانی، سەحابەکان نەیدەزانی، کاتێکی گونجاو بوو، لەو کاتەدا پێغەمبەر صلی اللە علیه وسلم ئیحتیاطاتی کاملی وەرگرت، خۆی جوان جوان ئامادە کرد، ئەو 10,000 جەیشەی وردە وردە بەڕێ کرد، فەرمی با بڕۆین، بەڵام لەو کاتەدا کابرایەک بوو ناوی حاتەبی کوڕی ئەبو بەلتەعە بوو، سەحابیەک بوو لە غەزای بەدر بەشداری کردبوو، ویستی خەبەر بداتە مەککەی کە بە پێغەمبەر صلی اللە علیه و سلم بەتەمایە هێرش بکا، هەستیان پێ کرد، هەستی پێ کرد. بە ئافرەتێکی ناردی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئیمامی عەلی و زوبەیر و میقدادی ناردن فەرمووی حەزرەتی جبرائیل ئاگاداری کردو سبحان اللە لە بیدایەتی سورەتی ممتحنە خوای گەورە فەرمی یا فەرمووی یا ایها الذین آمنوا لا تتخذوا عدوی وعدوکم اولیاء تلقون الیهم بالمودة هەتا ئاخیری ئایەتێ فەرمی نەکەن دوژمنی من بکەنە دۆستی خۆتان ئەسڵەن ناوی خۆشتان بێ ئەو کەسانەشتان ناوی خۆش بێ کەوا دوژمنی خوای خۆش دەوێ کەوا زاڵمی خۆش دەوێ نەک نەبن بە هاوپەیمانیان. لەو کاتەدا پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەو جەیشەی حەرەکە پێ کرد. تەبعەن ئیمامی عەلی ئەو ئافرەتەی دیتەوە لەگەڵ مقداد و زوبەیر گوتیانێ قەسەم بە خوای گەورە ئەگەر ئەو شتەی پێتە ئێستا پێغەمبەری خوا ڕاست دەکا وەحی خوای گەورە ڕاست دەکا ئەگەر ئێستا پێمان نەڵێی چت پێیە چت هەڵگرتیە نامەت پێیە خەبەرت پێیە قاسیدیت پێیە ئێستا هەتکت ئەکەین. هەتک یەعنی چ؟ یەعنی ئەزیەتت دەدەین هەتا کوشتت لێ دەستینین. لە ناو کەزییەکانی خۆی نامەیەکی هینا دەرێ پێغەمبەر صلی اللە علیە وسلم کە گەیشتنەوە مەدینە بە پێغەمبەری خۆیان پیشاندا علیە الصلوة والسلام ئەو نامەیە لێ نووسرابوو لە حاتبی کوڕی ئەبو بەلتەعەوە بۆ ئەبو سوفیانی کوڕی حەرب و سەرانی قوڕەیش محەممەدی پێغەمبەر صلی اللە علیە وسلم بەتەمایە هێرشتان بکەتە سەرێ ئاگاداری خۆتان بن خۆتان ئامادە بکەن. پێغەمبەر فەرمی صلی اللە علیە وسلم حاتب ئەتوو نیفاقت کردیە کافر بووی بڕوات بە دینی نەما لۆ ئەویشت کرد فەرمی یا رسول اللە صلی اللە علیە وسلم هەموو ئەوانەی هیجرەتیان کردیە لە بۆ مەکەی لە بۆ مەدینەی لە مەکەی هەموو خزم و کەسیان لەوێ ماوە چاوی لە منداڵەکانمیان بن خوا ئەزانی ئەمن ژن و منداڵم لەوێ ماوەتەوە یەک کەس نیە نانێکیان بداتێ لە برسان دەمرن تووشی هەموو شتێک دێن وتم لە مقابل ئەوە بەشکم نانێکی بدەن ئەو منداڵانەم لە برسان نەمرن ئیمامی عومەر فەرمی نافق یا رسول اللە واللە نیفاقی کرد لێی گەڕێ با سەری ببڕم پێغەمبەر فەرمی صلی اللە علیە وسلم عومەر ئەو ئەصحابی بەدرە خوای گەورە فەرموویەتی افعلوا ما شئتم هەرچی دەکەن خوای گەورە لە هەموو گوناهەکانتان خۆش بووە. پێغەمبەر صلی اللە علیە وسلم عەفوی کرد و خوای گەورەش عەفوی کرد. پێغەمبەر علیە الصلوة والسلام بەخۆ بەو 10,000 جەیشە ڕۆیشتن نێزیک بوون هەتاوەکو 22 کیلۆمەتر مابوو بگەنە مەککە لە بەرزاییەکانی دەورەی مەککە لە شیمالی مەککە فەرمووی هەر یەکەتان ئاگرێکی هەڵکەنەوە. 10,000 ئاگر شەوێ هەڵکرا. ئیمامی عەباس ئیمامی پێغەمبەری صلی اللە علیە وسلم کە موسڵمان بوو بەڵام لە مەکەی مابەوە بە دزی وەکو جاسوسێک لەو پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم یا یان وەکو خەبەردەرێک لە بۆ پێغەمبەر صلی اللە علیە وسلم وەکو خزمەتکاریش پێغەمبەر صلی اللە علیە وسلم کە مامیشی بوو کە ئێمەش خزمەتکاری ئەوین ئەویش خزمەتکاری دینی خوای گەورە بوو فەرمووی ئەبو سوفیان وا سەباحا قوڕەیش وەرە. وەرە ئەزانی چ قەوماوە وەرە تەماشەیەکی دەرێ کا گوتی اللە ئەبو سوفیان گوتی تا ئێستا ئەوەندە ئاگرم نەبینی هۆ چییە؟ فەرمی ئەوە محەممەدە وەڵڵاهی هاتووە هەجووممان دەکاتە سەرێ پێش ئەوەی بهێ ئیهانەمان بکە وەرە با بچین موسڵمان بە بچین هودنەیەکی لەگەڵ شتێکی لەگەڵ بکەین ئەبو سوفیان لەگەر عەباسی مامی پێغەمبەر صلی اللە علیه وسلم شەوێ خۆی گەیاندە پێغەمبەر صلی اللە علیه وسلم. ئیمامی عەباس هاتە خزمەت پێغەمبەری صلی اللە علیە وسلم، پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی، ئەگەر عەباسی مامی منتان دیت ئەوە جەماعەتی مێیە، موسڵمانە، بەس من لەوێم هێشتۆتەوە لەوەی خەبەر و شتمان پێ بدا، موخابەراتی ئێمە بی. ئەفەرمێ هەسپی لە پێغەمبەری وەرگرت صلی اللە علیە وسلم لەوەی بچی ئەبو سوفیانی بینی، چونکە هەر کەسێک ئەبو سوفیانی دیتبا دەیانکوشت. سواری ئەسپی پێغەمبەری کرد صلی اللە علیە وسلم، لە پشتە خۆی سوار کرد، عەبایەکی بەسەردا بردی خزمەت پێغەمبەری صلی اللە علیە وسلم، لەوێ ئەبو سوفیان پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی، ئەبو سوفیان الم یأن للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللە، کاتی ئەوە نەهاتووە ئەبو سوفیان ئیمان بێنی؟ یان بە لەفزێکی کە پێی فەرموو. ئەبو سوفیان گوتی، وەڵڵاهی دەزانم خودا تاک و تەنیایە. گوتی، ئەبو سوفیان کاتی وەش نەهاتی ئیعتراف کەم پێغەمبەری خوامە، گوتی، وەڵڵاهی لەوەی شتێکم هەیە. ئیمامی عومەر فەرمووی، وەڵڵاهی ئەگەر شمشێرێکی لەسەری دەم ئەوەشی لە مێشکی نامینی. فەرمووی، نەخێر ئەبو سوفیان لەبەرچی باوەڕت بە من نییە کە من پێغەمبەری خوامە و لۆی ڕوون کردەوە؟ ئەبو سوفیان گوتی، اشهد ان لا اله الا اللە و انک رسول اللە. ئیمامی عەباس فەرمووی، یا رسول اللە ئەبو سوفیان حەزی لە ناز و گۆز و فەخر و شانازی و ئەوانەیە، پلەیەکی پێ بدە مادام بۆ موسڵمان. فەرمووی، من دخل دار ابی سفیان، فقد آمن فەرمووی فهو آمن هەر کەسێک بچیتە ماڵی ئەبو سوفیانی ئامینە تەواو. سبحان اللە ئێستا دوژمنی کا سەرۆکی کافران بوو دوژمنی موسڵمانان بوو خیارکم فی الجاهلیە خیارکم فی الاسلام ئێستا بۆ سەرۆکی موسڵمانان جارێکی دیکە بۆ سەرۆکێک لە ناو موسڵمانان بەڵێ لە غەزای قادسیەش چاوێکی پەڕی و کۆرە بوو چاوێکی کۆرە بوو شەهید بوو لە پێناو خوای گەورە چاوێکی پێغەمبەر صلی اللە علیه وسلم داخلی مەکەی بوو بە یەک جار لە شیمال و جنوب و ڕاست و چەپ و هەمووی تەنها خالیدی کوڕی وەلید لە جیهەتی جنوبی لەگە عیکریمەی کوڕی ئەبو جەهل کە قائیدێکی کافرەکان بوو بەرامبەریان ڕاوەستا، 12 کەسیان لێ کوژران لە کافرەکان، دوو موسڵمانی شەهید بوون، خالید داخل بوو، عیکریمەش ڕای کرد. پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەمری کرد نۆ کەس هەن یەک لەوانە عیکریمە بوو، خۆ بە دیواری کەعبەش هەڵواسن بیکوژن، بیانکوژن. لەو نۆ کەسانە هەندەک بوونە موسڵمان و هاتنەوە موسڵمان بوون، یەک لەوانە عیکریمە بوو قائیدی موسڵمانان و نەشکوژرا. ئەوجا پێغەمبەر صلی اللە علیە وسلم هات. فەرمووی، لا الە الا اللە وحدە، هات داخلی مەککەی موکەڕەمە بوو، ئەو مەککەیەی کە دەریان کردووە، بەڵێ، ان الذی فرض علیک القرآن لرادک الی معاد، ئەو خودایەی کە قورئانی لەسەر نازل کرد، نازل کرد بۆ سەر تۆ، دەتگێڕێتەوە لۆ ئەو شوێنەی کە لێیان دەرکردی، کە هەڵاتی، کە بە ترس و لەرزەوە، 100 حوشتر هەدیە بوو لۆ ئەو کەسەی کە پێغەمبەری بدیتباوە علیه الصلوة والسلام، هێستاوە پێغەمبەری خوا بە گەورەی دەگەڕێتەوە، کاتی خۆی بە کابرایەکی گوتبوو کە کلیلی کەعبەم بدێ بچمە ناوێ نوێژێکی لێ بکەم. گوتی، ئەو کلیلە قەت بە حەیاتی خۆت چاوت پێ ناکەوی ئەی محەممەد. پێغەمبەر فەرمووی صلی اللە علیە وسلم، ڕۆژێک دەبینی ئەو کلیلە لە دەستی منە. گوتی، ئەگەر قوڕەیش نەمابن؟ فەرمووی، بەڵێ قوڕەیش ماون و ئەوکاتی زۆریش بە قووەتن. پێغەمبەر صلی اللە علیە وسلم کلیلی کەعبەی لە کابرای وەرگرت، کابرا سەری لەبەر خۆی ناوە. پێغەمبەر فەرمووی صلی اللە علیە وسلم ئەو کلیلە لە دەستی ئێوە و عائیلەی وێ دەمینی هەتا دونیا ماوە. خالدا تالدا الا ظالمەک لێتان بستینێ ئەگەر نا کەس لە ئێوە نیە لێتان بستینێ هەر کەسێک لێتان بسەنێ زاڵمە بزانە ئەگەر پێغەمبەر صلی اللە علیە وسلم لۆ جاه و خۆشەویستی دنیایە با و لۆ بقوەتی با کلیلی کەعبەی شەڕەفێکی زۆر گەورە بوو بیدا بە عەلی بیدا بە عومەری بیدا بە ئەبوبەکری بیدا بە بەنو عەبدولمەنافیش بەڵام پێغەمبەر ئەوەی نەکرد صلی اللە علیە وسلم عیلاقەی بەوەی دانیە ئەوەی خوا ئەمری پێکردی ئەوەی تەتبیق دەکا و چی لەلای خوای گەورە ئەمر پێکراوە بەڵێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم 19 ڕۆژ لە مەکەی مایەوە. هەندێک ڕوئەسا بوونە موسڵمان وەکو ئەبو سوفیان و هیند و سوهەیلی کوڕی عەمر و سەفوانی کوڕی ئومەیە و ئەبو قوحافەی بابی ئەبو بەکری سدیق، ئنجا پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەو ئایەتەی لە بۆ شەرح کردن، یا ایها الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللە اتقاکم، قانونی نوێی دانا فەرمووی، ئەوە عایدی سیقایەتی حاجیەکانن ئەوە کلیلی کەعبەی بەدەستەویە ڕیبا م لەبن پێی خوم دانا ئەوە سەعیدی خوزاعی ڕاست فەرمی پایەکانی کەعبەی نوێ بکەوە وە هەروەها بانگدەرێک بانگی دەدای فەرموو هۆ خەڵکینە هەر کەسێک سەنەمێک بتێکی لە ماڵی هەبا بیشکێنی پێغەمبەر صلی اللە علیە وسلم وەفدی ناردن لە بۆ دەوروبەر فەرمی ئەو بتانە هەموویان بشکێنن ئەهلی مەدینە لەگەر پێغەمبەری خوا دابوون صلی اللە علیه وسلم زۆر کەیفیان بەوە هات کە فەتحی مەکە فەتحی مەکە کرا و پێغەمبەر صلی اللە علیه وسلم لە مەرحەلەیەک چۆ مەرحەلەیەکی دیکە کە مەرحەلەی گەورەکردنی دەوڵەتی ئیسلامیە کە دەوڵەتی مەدینە بوو دەوڵەتێکی مەدەنی مەدینە دەوڵەتێکی ئیسلامی گەورە گەورە بوو هەتاوەکو مەکەی موکەڕەمەشی هاتە ناوێ و ئەو جارێ موسڵمانان بە ئازادی هەموو سەنەمەکان پێغەمبەر صلی اللە علیه وسلم بە قەوسی خۆ سەنەمی ڕادەکێشان دەیفەرموو لا اله الا اللە وحده نصر عبده وهزم الاحزاب وحده ئەوە بوو سەرکەوتنی ئیسلام، ئەوە بوو سەرکەوتنی موسڵمانان، ئەوە بوو فەتحی ئەعظەم، ئەوە بوو لە دوای سوڵحی حودەیبیە ئەو بەرەکەتەی بەسەردا هات کە گوێڕایەڵی پێغەمبەریان کرد صلی اللە علیە وسلم لە دوو ساڵ ماوەی دوو ساڵ پاش فەتحی حودەی سوڵحی حودەیبیە پێغەمبەر صلی اللە علیە وسلم سەرکەوت الحمدللە پێغەمبەر علیه الصلوة والسلام فەرمی ئێمە هەموو برای یەکین فەرمیان چمان لێ دەکەی یا رسول اللە یا محمد پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمی اخ کریم وابن اخ کریم گوتیان گوتی چۆنم لێ تێدەگەن گوتیان وەڵی برایەکی کوڕە برایەکی فەرمی چۆنم لێ تێگەیشتن هەروامە لا تثریب علیکم اليوم یغفر الله لکم وەکو براکان یوسف غەدریان لێ یوسف کرد ئێوە غەدرتان لە من کرد بەڵام خودا لێتان خۆش بی هیچ لۆمەتان ناکەم ئەوە بوو فەتحی مەککەی ئەعظەم، ئەوە بوو فەتحی اذا جاء نصر اللە والفتح ورأیت الناس یدخلون فی دین اللە افواجا فسبح بحمد ربک واستغفره انه کان توابا یا ڕەبی خودای گەورە فەتح بە قسمەت موسڵمانان بکەی وڵاتی وڵاتی موسڵمانان جارێکی کە حاکمێکی موسڵمانمان لۆ بنێری حوکم بە قورئان بکا جێگرێکی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم عادل بتوانی حوکمی ئەو دینە جوانە بکاتەوە و نوری قورئان هەڵکێ لە ناو دڵی هەموو قیادە و گەورەکانی ئەو دنیایە وە خوایە خاکی کافرانیش فەتح بکەی وە خوایە ئەوەی چاکە چاکتری بکەی ئەوەی خراپە چاکی بکەی ئەگەر لە عیلمی تودا هەیە چا ناوی لەناوی ببەی وە خودایە سەربەرز و سەرکەوتومان بکەی ئەو کەناڵە خۆشەویستە و هەموو کەناڵەکانی موسڵمانان خوایە سەرکەوتویان بکەی وصلی اللە علی سیدنا محمد و سلام علیکم ورحمە اللە وبرکاته.